خۆشەویستان، دام و دازگاکانی ڕاگەیاندن، ڕاگەیاندنەکانی نێوخۆیی، بیانی، لە دوور و نیزیکەوە زۆر زۆر بە گەرمی بەخەیرهاتنتان دەکەین لەلایەن پەیوەندییەکانی گشتیی حیزبی دێموکراتی کوردستانی ئێرانەوە بە بۆنەی یەکبوونەوەی دێموکراتەکانەوە ئەمڕۆ پرێس کۆنفرانسێکمان بەڕێوە خستووە بۆ ئەوەی کە ڕێزدار کاک خالد عەزیزی وتەبێژی حیزبی دێموکراتی کوردستانی ئێران لەبەردەم ڕای گشتی و کامێراکان سەبارەت بە یەکبوونەوەی حیزبی دێموکراتی کوردستان وتەکانی پێشکێش دەکا و ئێوە بەڕێزانیش هەر کامەیان بە پێی نۆرەی دیاریکراو خۆتان مەعریفی دەکەن لە چ کاناڵێکەوە پرسیاری خۆتان ئاراستە دەکەن و بەڕێز کاک خاڵد عەزیزی بە پێی دەرفەتی دیاریکراو وەڵامی ئێوە دەداتەوە، هیوادارم ئەو کاتەی کە بۆ ئەو پرێس کۆنفرانسە تەرخان کراوە بتوانین بە باشی ئیستفادە لێ بکەین. ئێستاش داوا لە بەڕێز کاک خالد عەزیزی دەکەین بۆ پێشکێش کردنی وتەکانی بە ئەو پرێس کۆنفرانسەوە و گەیاندنی پەیامەکەیان. بفەرموون. بەڵێ زۆر زۆر بەخێر بێن مێدیاکارەکان بۆ ئەو کۆبوونەوە یا ئەو کۆنفرانسی مەتبوعاتی لە لایەن حزبی دێموکراتی کوردستانی ئێرانەوە بەخێراتنتان دەکەم. لە ڕاستیدا ڕۆژی ڕابردوو سەنەدێکی مێژوویی دەکرێ بڵێم لە مێژووی حزبی دێموکرات و لە مێژووی خەبات و تێکۆشانی کوردی ڕۆژهەڵاتی کوردستان ئیمزا کرا. ئەو سەنەدە لە نێوان حزبی دێموکراتی کوردستانی ئێران و حزبی دێموکراتی کوردستان بوو کە لە لایەن هەردووک لاوە ئیمزا کرا و لە دۆینێڕا لەمەو بەدوا هەمووی دێموکراتەکان هەمووی دێموکراتەکان بە نێوی حزبی دێموکراتی کوردستانی ئێران کار دەکەن. ئەو سەنەدە بۆ گرینگ بوو؟ لە کاتێکدا ئەو سەنەدە ئیمزا کراوە کە لێک دابڕان و لێک دووری و نەبوونی یەکڕیزی بەداخەوە تا ڕادەیەکی زۆر باڵی بەسەر لایەنە سیاسیەکانی کوردستان کێشاوە. ئەو سەنەدە بۆیە گرینگ بوو لە کاتێکدا کە ئێران لە بازنەی سیاسەتی کەلانی نێودەوڵەتیدا مەوزوعە و ڕۆژانە بە شێوازی جۆراوجۆر دێتە نێو باس و ئوسولەن چۆن تەعامول لەگەڵ ئێران بکرێ، یەکێک لە حیزبە سەرەکیەکانی سەحنەی سیاسی ئێران و کوردستانی ئێران واتە حیزبی دێموکرات دەبێتەوە بە یەک. ئەو سەنەدە بۆیە گرینگە پەیامێکی زۆر شەفاف و ڕاشکاوانە دەدا بە خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان، کوردستانی ئێران، ئەو شوێنەی کە حیزبی دێموکراتیان دروست کرد. پێیان دەڵا ئەو لێکدابڕان و ترازانە تەئسیری لەسەر خەبات و تێکۆشانی ئێمە دانەنا و ئێمە پەیامی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان لە لایەک و دۆستانی حیزبی دێموکرات لە هەموو پارچەکانی کوردستان بە تایبەت لە باشووری کوردستانمان وەرگرت و و سەعیمان کرد ئەو ئەرکە بەجێ بگەین و حیزبی دێموکرات یەک بگرێتەوە. لە هەمان کاتیشدا ئەو سەنەدە پەیامێکی باشە بۆ حیزب و لایەنە سیاسیەکانی ئێرانی کە ئێستا بەداخەوە بەربڵاوی دەنێویاندا زۆرە کە دەکرێ بڵێم سەرەڕای ئەوەی کە ئێمە دەتوانین هەماهەنگیمان هەبێ بۆ کاری هاوبەش بگرە دەتوانین زۆرتر بڕۆین و دوو حیزبیش بکەینەوە بە یەک بۆیە ئەو ئیقدامەی حیزبی دێموکرات ئیقدامێکی مێژوویە ئێمە بەو کارەی خۆمان تەعهودیشمان بۆ خۆمان دروست کردووە، مەسئولیەتمان دروست کردووە. ئەو تەعهود و مەسئولیەتە ڕووی لە ڕۆژهەڵاتی کوردستان یا کوردستانی ئێرانە. بە خۆشیەوە لەوێ خەبات و تێکۆشان و جموجۆڵێکی بەربەرین لە گۆڕێدایە عەلەیهی نیزامی کۆماری ئیسلامی. ئەوان ئیحتیاجیان بە یەکڕیزی و یەکگرتوویی دێمۆکراتەکان و ئەوەش بۆ ئێمە مەسئولیەت دروست دەکا لە داهاتوودا چۆن وڵامدەری ئەو خەبات و تێکۆشانە بینەوە. ئێمە بۆ ئەوەی کە ئەو پرۆسەیە بە ئەنجام بگا تا ئەوجەی پەیوەندی بە تەوافقاتی نێوخۆی هەردووک لای دێمۆکراتەکانەوە هەیە بۆوەی کە بە باشی بەرەو پیری کۆنگرەیەکی یەکگرتنەوەی دێمۆکراتەکان بچین لە ژێر ڕێبەریی کە کاتی داندراوە حیزبی دێمۆکراتی کوردستانی ئێران بۆ خۆی باشتر ئامادە بکا بۆ ئەو کۆنگرەیە تەبیئەتەن ئەوەش بۆ خۆی ئیقدامێکی باشە ئەقڵییەت و فەرهەنگی تەوافوق تەوافوق و لێک حاڵی بوون. بەو جۆرە بێتە نێو ئێمەی کورد تا ئەوجەی پەیوەندی بە ئێمە دێموکراتەکانەوە هەیە. لە بوارێکی دیکەدا دیسان دەتوانێ هیوادارم کاتێک کۆنترین حیزبی کوردی و یەکێک لە قەدیمیترین حیزبەکانی سەحنەی سیاسی ئێران تووشی لێکترازان بوو و یەکیان گرتەوە، ئەوەش لە حەدی خۆیدا پەیامێکی باش بێتن بۆ خەڵکی باشووری کوردستان، بۆ حیزب و ڕێکخراوەکانی باشووری کوردستان کە بتوانن کۆمەک بێ بۆ هەماهەنگی و هاوکاری زۆرتر لە دەورانێکی زۆر حەساسی ئاڵۆزی مەنتەقەکەدا. ئەوە لە حاڵێکداوە دەڵێم کە ئێمە دوو حیزبمان کردەوە بە یەک. ئەو پرۆژەیە بڕێک زۆری کێشا و ئەو زۆر کێشانە دوو قازانجی هەبوو. قازانجێک ئەوە بوو ئەقڵییەتی موزاکرە و گفتوگۆ لەگەڵ یەکتر بۆ چارەسەرکردنی کێشەکان دەبێ لە ئەولەویەتدا بێ. قازانجی دووەم ئەوە بوو نەفسی موزاکرە لەگەڵ یەکتر تەمرینی تەحەمولی یەکترە، تەمرینی تەحەمولی یەکترە. بۆیە هەردووی ئەو فاکتۆرانە دەتوانێ بنەمایەکی باش بێ لە چەند و چۆنی مودیریەتێکی باشی ئێستای حیزبەکەمان حیزبی دێموکراتی کوردستانی ئێران لە پێناو داهاتوودا. تا ئەو جێی پەیوەندی بە سیاسەتەکانی حیزبی دێموکراتی کوردستانی ئێرانەوە هەیە، بە خۆشیەوە لەتبوون تەئسیرێکی ئەوتۆی سیاسی لە شتە کەلانەکانی ئێمە لە دژی کۆماری ئیسلامی لە ئاستی ئێران، لە پێوەندی لەگەڵ ئۆپۆزیسیۆنی ئێرانی لە ئاستی نێودەوڵەتی و دیپلۆماسیدا نەبوو. بۆیە لەو بوارەوە ئەگەر ئێمە لێکیش جیاواز بووین، زۆر لێک نیزیک بووین. ئەوە دەکرێ بڵێم بەشی کەمی کێشەکانی ئێمە بووە. یانی دەمهەوێ بڵێم دێموکرات ڕابردوو، بنەما و تێگەیشتن و ئوسوول و فەرهەنگێکی لە سیاسەتدا بووە کە بە خۆشیەوە کاتێک دەکەوینەوە سەرێک کێشەیەکی ئەوتۆمان نابێ و ئێمە بەش بە حاڵی خۆمان لەمەو بەدواش تەعهوداتی خۆمان لە بوارەکانی جۆراوجۆر کە حیزبی دێموکراتی کوردستانی ئێران بەشێکە لەو گۆڕەپانە بەجێ دەگەیەنین. یەکەم، تا ئەوجەی پەیوەندی بە نێوخۆی وڵات هەیە، بێ تەوەجۆ نابین، بێ تەفاوەت نابین لەو خەبات و تێکۆشانە بەربەرینەی کە لە گۆڕێدا هەیە، حزبی دێموکرات کە لەوێ دروست بووە و ئینتزاراتیان لێی هەیە، حزبی دێموکرات هەوراز و نشیوی زۆر بووە، ڕێبەرانی ترۆر کران، کادرێکی زۆری ترۆر کران، پێشمەرگەیەکی زۆری قوربانی داوە، مووشەکبارانی تەحەمول کردووە، هەر خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان لە پشتی بوونە و نەیانهێشتووە بکەوێ. سەبارەت بە هەرێمی کوردستان و باشووری کوردستان، پێمخۆشەوە تەئکید بکەمەوە، دووپات بکەمەوە، حزبی دێموکراتی کوردستان لەسەر ئەساسی دەخالەت نەکردن لە کاروباری نێوخۆی عێراق و ئیحترامدانان بۆ سەروەری خاکی عێراق و قانوونەکانی هەرێمی کوردستان هەمیشە بەدوای ئەوەدا گەڕاوە کە کێشەی لایەنەکان لە هەرێمی کوردستان لە ڕێگای گفتوگۆ و موزاکرە چارەسەر بکرێ و و لە لایەن حیزبی دێموکراتیشەوە هەرچی لە دەستمان هات پێ کۆتاییمان نەکردووە. بۆ جارێکی دیکە هیوادارین هەموو کێشەکانی عێراق و هەرێمی کوردستانیش هەر لە ڕێگای گفتوگۆ و موزاکرەوە چارەسەر بکرێ. ڕوو بە کۆمەڵگای نێودەوڵەتی، ئێمە هەمیشە کوتوومانە ناکرێ بە یەک چاو چاو لە تاران و ئێران بکرێ، تەنیا بە کێشەی ئەتۆمی و داهاتووی تەوافقاتی ئەتۆمی ئێران لەگەڵ دنیای دەرەوە. ئێران وڵاتێکی گەورەیە و ئەو وڵاتە گەورە و پان و بەرینە تەنیاش بە جمهوری ئیسلامی و ئاڵقەیەکی مەحدود کە لە تاران دەورەیان داوە پێناسە ناکرێ. لەو پەیوەندیەدا کوتوومانە حزبی دێموکرات و مەسەلەی کورد بۆ داهاتووی ئێران هیچ کەس ناتوانێ نادیدەی بگرێ. ئەگەر مەسەلەی ئێمە و مەسەلەی نەتەوایەتی ئێمە و ئەوانە نادیدە بگرن، جارێکەش ئێران ئەمنیەت و ئارامیش بە خۆوە نابینێ و نابێتە وڵاتێکی قابلی ئیعتماد بۆ هەمووی ئەو کەسانە کە بۆ مافانە کار دەکەن. ڕوو بە لایەنە ئێرانیەکان، حزبی دێموکرات هەمیشە ئامادەی ئەوە بووە کە لەگەڵیان لە تەوافوق و گفتوگۆ دابێ، چون ئیحتیاجمان بە بەدیل و ئەڵترناتیوێکە لە دژی نیزامی کۆماری جمهوری ئیسلامی، زۆربەی خەڵک دەڵێن دەبێ ئەو نیزامە بڕوا. تا ئەو جێی پێیان دەڵێن، بەڵام ئێستا بەو قەناعەتە نەگەیشتوون ئەدی کێ جێی بگرێتەوە؟ ئەوە یەکێک لە وەزیفە سەرەکیەکانی حزبی دێموکراتی کوردستانی ئێران دەبێ کە لەمەو بەدواش کاری بۆ بکا. ڕوو بە پاش بەشەکانی دیکەی کوردستان، پارچەکانی دیکە، ئەو ماوە زۆر پەیامیان بۆ ناردووینە، پێخۆشبووین و خۆشحاڵی خۆیان دەربڕیوە، پەیامی ئێمە ئەوەیە ئارەزوو دەکەین هەموو لایەکیان ڕوحی وەحدەت و یەکڕێزی تێیاندا بە قوەت بێ کە کورد بە گشتی ئێستا لە هەموو سەردەمێکدا ئیحتیاجی بەوە هەیە. لە کۆتاییدا هەموو لایەکی ئێوە بەخێراتن دەکەم و من لێرە لە خزمەتتاندام. بەڵێ من ڕەنجە جەمال لە تۆڕی میدیای ڕووداو بەڕێز کاک خالید یەکگرتنەوەتان لە نێوخۆی ڕۆژهەڵاتی کوردستان بە گرینگیەوە وەرگیرا ئایا چۆن پێشوازی لێکرا لەلایەن خەڵکەوە؟ پرسیاری دووەمیشم. لە بەیاننامەی هاوبەشی یەکگرتنەوەدا باس لەوە دەکەن بۆ چارەسەری کێشە نێوخۆییەکان لێکترازان چارەسەر نییە، بەڵکو دەبێ رەخنە قبوڵکردن و گۆڕان لە سیستەم و شێوازی کارکردن کێشەکان چارەسەر بکەن. هیچ میکانیزمێک بۆ ئەوە داندراوە؟ چۆن جێبەجێی دەکەن؟ یەکەم، بێ گومان بەو مەعلوماتەی کە لە نێوەخۆی ڕۆژهەڵاتی کوردستان بە ئێمە گەیشتووە، لە هەموو شار و دێهاتەکان زۆر خۆشحاڵن، خۆشحاڵی خۆیان دەربڕیوە و تەبیعیشە دەبێ خۆشحاڵ بن. هۆیەکەی ئەوەی حیزبەکەی وان یەکی گرتووەتەوە. ئەو حیزبەی کە پێشەوا دروستی کرد و دوکتور قاسملوو لەسەر چارەسەریی ئاشتیانەی مەسەلەی کورد تێیدا ترۆر کرا و دوکتور شەڕەفکەندی بۆ دۆزینەوەی ڕێگاچارەیەکی یەکگرتووی ڕیزەکانی ئێرانی ئەویش تێیدا دروست کرا و ڕۆژانە لەسەر خەتە، بێ گومان ئەوەیان پێ خۆش دەبێ و ئێمە و پەیامەمان وەرگرتووە و ئەرکیان لەسەر ئێمە داناوە. بە نسبەت ئەوەی دووەم ڕەخنە لە خۆ گرتن من لێرە ئاماژە بەوە دەکەم ئێمەی کورد فێر بووینە بەداخەوە زۆر جار کە کێشەمان دەکەوێتە نێو پێک نایەین سەعێ دەکەین گلەیی و گازندەکان ئاوا دەرببڕین خەتاکان بۆ شۆنی دیکە بەرینەوە خەتاکان بە باوەڕی من لای ئەو شۆنانەن کە مەسەلەکە ئی خۆیانە لەگەڵ یەکتر تەعامول نیشان نادەن، تەنازول نیشان نادەن، کەللەشەقی دەکەن، یەکتر تەحەمول ناکەن، وەزعیەتەکە بەو جۆرەی هەیە قەبوڵ ناکەن، بۆیە دەکرێ بڵێم ئێمە وەک حزبی دێموکرات ئێستا وەک حزبی دێموکراتی کوردستانی ئێران لەسەرمانە ئەو حزبەی کە پێشەوا دروستی کرد و خەڵکی کوردستانی ئێران بە ئەمانەت داویانە بە ئێمە، بە شێوەی نێوخۆیی پێیدا بڕۆینەوە و خەسارناسیک بکەین و ئەو پەیوەندی بە نێوخۆی حزبەوە هەیە. ئازاد فاروق پەیامنێری کوردستان 24، میکانیزمی کۆنگرەی هاوبەشتان چۆنە و بە چ میکانیزمێک بەشداری کۆنگرە ئەکەن و هەروەها کۆنگرەی یەکگرتنەوە کەی دەست پێ ئەکات؟ ئێمە ئێستا لە دەورانی ئینتقالداین، لە دەورانی ئینتقالدا ئیدارەیەکی هاوبەشمان هەیە و تەوافوقێکی مەکتوب و موستەنەدی نێوخۆییمان هەیە. ئەو دەورانی ئینتقال بۆ ئەوەیە مودی تەمرینی مودیرییەتی حیزبێکی هاوبەش حیزبی دێموکراتی کوردستانی ئێران بکەین و کۆنگرەی داهاتووشمان کە کۆنگرەی یەکگرتنەوەی دێموکراتەکان دەبێ بەشی زۆری بە پێی ئەو تەوافقاتەیە. بە لەحازی زەمانی ناتوانم لێرە بڵێم کەنجە دەست پێ دەکا بەڵام بە لەحازی ئوسوول و پرنسیپ و پرۆتۆکۆل لەسەر هەمووی ئەوانە بە تەوافوق کاک گەیشتووین. خالید من بەڵێنم لە دەزگای میدیایی خواکوڕک دوو پرسیارم هەبوو پرسیاری یەکەمیان باسی ئەوەت کرد کە کۆمەڵگەی نێودەوڵەتی پرسی کوردی لە ئێران نادیدە گرتووە یعنی ئێوە هیچ هەوڵتان داوە کە پرسەکە زیاتر بە نێودەوڵەتی بکەن پرسیاری دووەمیشم ئەوەیە خەباتی چەکداری ئێوە لە پاش یەکگرتنەوەی هەردوو حیزبی دیموکراتی کوردستان خەباتی چەکداری زیاتر دەبێ یا هەروەکو ئەوەی کە ئێستا جۆرێک لە جۆرەکان کەم بووەتەوە یا توانین بڵێین نییە ئەوە ئامێنێتەوە. حزبی دێموکراتی کوردستانی ئێران لە ژیانی سیاسی خۆیدا هەوراز و نشیوی زۆر بووە. خەباتی ئەسڵی ئێمە خەباتی خەڵکە، خەباتی جەماوەریە. خەڵک بە میلیۆنها لە ڕۆژهەڵاتی کوردستان لەسەر خەتن دژی نیزامی جمهوری ئیسلامی. ئەو خەڵکەش حزبی دێموکراتیان دروست کردووە. بەڵام حزبی دێموکرات قۆناغی تێپەڕاندووە. کاتێک کە هێرش کراوەتە سەر ئێمە، هێزی پێشمەرگەی حزبی دێموکرات تووشی خەباتێکی دیفاع لە خۆی بووە، خەباتێکی چەکداری بووە. ئێمە لە بەرنامەماندا نەبووە هەرگز لە هەرێمی کوردستان ڕا هێزی پێشمەرگە بنێرینەوە نێوەخۆی وڵات و لەوێ عەمەلیاتی نیزامی بکەن عەلەیهی نیزامی جمهوری ئیسلامی. بەڵام دەبێ ئەوەمان لەبەرچاو بێ خەڵکی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان خەڵکێکی تووڕەیە لە نیزامی جمهوری ئیسلامی، بۆ خۆیان هەر شێوازێکیان هەبێ هەڵیدەبژێرن، بەس حزبی دێموکرات حەقی مەشرووعی خۆیەتی لە هەر شوێنێک هێرشی بکرێتە سەرێ دیفاع لە خۆی بکا. کاک خالید من هەژار میوان لە شارپرێس لە ماوەی ڕابردوودا ژمارەیەک پێشمەرگە کەوتنە دەست کۆماری ئیسلامی ئێران چارنووسی ئەو پێشمەرگانە بە کوێ گەشت یان دوایین زانیاری دەست ئەوان چیە و ئێوە کە بڕیارتان داوە کۆنگرە ئەنجام بدەن هیچ مەترسیەک هەیە دەست لە کۆنگرەوە بدەیت دەستوەردان هەبی لە کۆنگرە؟ لەسەر ئەو پرسیاری یەکەمت لە ڕاستیدا ئێستا من ناتوانم بچمە نێو ئەوە ئەوەی دەسپێرم بە داهاتوو ئەو لایەنانە لە لایەن وانەوە ڕوون بێتەوە بە نسبەت کۆنگرەش هەروەکی کوتم دیسانەکانە پەیوەندی بە داهاتوو و وەزعیەتەکە هەیە ڕێبەری حیزب لە دەورانی ئینتقالی تەسمیم دەگرێ و کۆنگرە لە داهاتوودا کەی بێ و چۆن بێ. کاک فەرمان سادق لە پەرەگراف پرسیار یەکەم ئەو زەمینە سازیە یان ئەو زەمینەی کە وای کرد هەردوو حزبی دیموکرات یەک بگرێتەوە خوێندنەوەی ئێوە بۆ گۆڕانکاریەکان لە داهاتوودا لە کۆماری ئیسلامی ئێران وای کردووە چاوەڕێکن چ گۆڕانکاریەک لە لەوێدا ڕوو بداتن لە ئاستی سیاسەتی نێودەوڵەتی کە ئێوە ئامادەسازیتان کردووە خۆتان یەکتان کردووەتەوە پرسیاری دووەمیشم ئەوەیە زیاتر لە دوو ساڵە بێت لە نێو لایەنە کوردیەکان قسە لەسەر دروستکردنی بەرەیەکی کوردستانی هەیە ئەو هەنگاوەی ئێوە ئەبێتە هەنگاوێک بۆ دروستکردنی بەرەی کوردستانی؟ لە پێوەندی لەگەڵ پرسیاری دواییتدا، ئێمە ئێستا ناوەندێکمان هەیە بە نێوی ناوەندی هاوکاری حزبەکانی کوردستانی ئێران، لەو چوارچێوەیەدا کار دەکەین. تەبیعەتەن یەکگرتنەوەی دێموکراتەکان فاکتۆرێک دەبێت چۆن ئەوە بەڕێوە دەبا، ئایا ئێمە دەتوانین ئەوە چۆن پەرە پێ بدەین؟ بە نسبەت ئەوەی دیکە ئێران لە کۆمەڵگای نێودەوڵەتی و خەبات و تێکۆشانی ئێمە و ئێران چی لێ بەسەر دێ، ئێمە لەو باوەڕەدان نیزامی کۆماری ئیسلامی دەرەقەتی چارەسەرکردنی بوحرانەکانی ئێران نایە و قەزیەی بەرجام و تەوافقاتیش ئەگەر لە گۆڕێدا بێ ئەوەندە شۆڕ نابێتەوە کەو کێشەیە چارەسەر بکا چون تەبیعەتی سیاسەتەکانی کۆماری ئیسلامی لە پێوەندی لەگەڵ دنیای دەرەوە پێش قەزیەی ناوەکی و ئەو کێشەیەش هەر ئەوە بوو. کاک خالید تروسکه صادقی از ایران اینترنشنال من دو سوال داشتم خدمت شما یکی اینکه این اتحاد چه تأثیری بر وضعیت سیاسی کنونی ایران داره خصوصا فعالیت هایی که حالا به حال علیه جمهوری اسلامی ایران هست و سوال دوم هم این که برنامه بعدی شما بعد از این اتحاد یعنی حزب دموکرات کردستان ایران چه خواهد بود؟ طبیعتا به لحاظ اینکه حزب دموکرات کردستان ایران یکی از احزاب بسیار قدیمی کردستان ایران و بخشا سرتاسر ایران بوده و اصولا در تمام دوران فعالیت خودش علیه نظام پهلوی و نظام جمهوری اسلامی رابطه بسیار خوب و عالی با سازمان ها و احزاب ایرانی داشتند. حداقل زنده یاد دکتر عبدالرحمن قاسملو به عنوان یک سیاست مدار بسیار برجسته ایرانی رابطهش با اونها خیلی خوب بود. ما فکر میکنم که این اقدام ما از طرف سازمان ها و احزاب ایرانی مخالف جمهوری اسلامی به عنوان یک اقدام مثبت تعبیر میشه و انتظاراتی که از ما دارن حزب دموکرات از موقعیت و نفوذ خودش در داخل ایران و صحنه بین المللی و رابطه بسیار خوبی که با سازمان ها و احزاب ایرانی داره چطور ازش استفاده بکنه در جهت درست شدن یه وحدت یا یه جبهه ایرانی یا همونطور که قبلا اشاره کردم یه بدیل یا الترناتیو علیه نظام جمهوری اسلامی. قطعا اتحاد مجدد حزب دموکرات و وظایف حزب دموکرات کردستان ایران در آینده هم تمرکز اینه که بخش عمده مخالفین نظام جمهوری اسلامی در داخل ایران هستند، بخش بسیار کم و اقلیت در خارج از کشور هستند. تمرکز ما اینه که چطور ما بتونیم بین مردم کرد در کردستان ایران و بقیه مردم ایران یه رابطه خوبی بهش کمک بکنیم، چون مخاطب ما در داخل ایران مردم ایران هستند علیه این نظام. یعنی این میشه گفت سیاست های کلی ما خواهد بود در آینده. آقای عزیزی لە سایتی وشە دەبێ پرسیاری ئەوە بکەم ئەگەر کۆنگرە نەکرا مەترسی دابڕانی ئەم دوو حیزبە هەیە ئەم حیزبە ببێتەوە بە دوو و دەبێ پرسیاری دووەم ئەوە بکەم لە ناوەڕۆکی ڕێکەوتنەکەی ئێوەدا هەموو شتەکان یەکلایی بۆتەوە کە پۆست و بەرکەوتەکانتان چی دەبێت بۆ ئەم دوو حیزبە و پرسیاری سێیەمیشم لەسەرەوە لایەنەکانی باشووری کوردستان ڕۆڵیان هەبووە لە یەکگرتنەوەی ئەم دوو حیزبە؟ ئێمە ئێستا ئەولەویەتمان ئەوەیە ئەو تەوافوقاتەی کە هەمانە، ئەو موستەنەداتەی هەمانە بەیەکەوە ئەو موستەنەداتە بە فەرهەنگ بکەین، بیکەین بە بنەمایەک بۆ ئیدارەی حیزبی دێموکراتی کوردستانی ئێران. ئێمە لەسەر ئەوە کار دەکەین. بێگومان لە حیزبێکی سیاسی وەک حیزبی دێموکرات جیاوازی بۆچوون هەبوو، لە ڕابردووشدا هەبوو، ئێستاش هەیە، لە داهاتووشدا هەیە. بەڵام من پێم وایە ئەوەی کە موزاکراتەکە زۆری کێشا بۆ چارەسەری ئەو کێشەیە، هەروەکی ئاماژەم پێدا تەمرینێک بوو، تەمرینێک بوو بۆ ئێمە چۆن ئەو کێشانە چارەسەر بکەین. بۆیە من خۆشبینم، گەشبینم و لە پاڵ خۆشبینی و گەشبینیەکەدا وەزیفەش دیاری دەکرێت لە لایەن ڕەهبەری و حیزبەوە کە ئیدی حیزبی دێموکرات ئێستا یەکی گرتووەتەوە، ستراتێژی ئێمە ئەوەیە بە یەکگرتوویی بمێنێتەوە لە داهاتووشدا. ئەی پرسیارەکانی تۆ لەناو ڕێککەوتنەکەی خۆتاندا هەموو پۆست و بەرکەوتەکانی حیزبەکان هەردوو حیزب دیاری کراوە کە کامەی بۆ کامە دەبێ یان بە یەک حیزب؟ ئێمە ئێستا بە تەوافوق حیزب ئیدارە دەکەین، ئەو تەوافوقە ئیستقبالی باشی لێکراوە، هەیئەتێکی 12 کەسیمان هەیە، هەر لای شەش کەس، لێک حاڵیبوونێکی باشمان هەیە، خەریکی وەسەرێ خستنەوەی ئۆرگانەکانین، من پێم وایە لەو بوارەشدا دیسان ماوەی ساڵێک بۆ قسەمان لەگەڵ کردووە و و لە داهاتووشدا ئەوە دەبەینە کۆنگرە و کۆنگرەکەمان کۆنگرەی لێک تێگەیشتن و تەوافوق دەبێتن. لایەنەکانی باشووری کوردستان ڕۆڵیان هەبووە لە لەو یەکگرتنەوە؟ لایەنەکانی باشووری کوردستان زۆربەی زۆریان دۆستی حیزبی دێموکراتن، زۆربەی زۆریان خاترات و ڕابردوویەکی خۆشیان لەگەڵ حیزبی دێموکرات هەیە، هەرچی بینیومانە هەمیشە قسەی خێریان کردووە، بۆیە جێی خۆیەتی لێرە سپاسیان لێ بکەم و ڕێزم بۆیان هەیە. آقای عزیزی من رسول گوهری هستم از رادیو فردا خواستم در رابطه با احزاب اپوزیسیون داخل ایران ازتون سوال کنم در آینده با اونا چه خواهید کرد رابطه با اونا خواهید داشت؟ حزب دموکرات همیشه سعیش بر این بوده به دلیل اینکه به دنبال حل مسئله کرد کردستان ایران در چهارچوب ایران هست طبیعتا مخاطب داشته باشه. مخاطب ما به لحاظ عملی و میدانی کلیه احزاب سیاسی مخالف جمهوری اسلامی هستند. ما اینجا روی چند کلیت تاکید کردیم. اول اینکه همهشون به دموکراسی معتقد باشن. بعد ایران یک کشور چند ملیتی هست و یک کشور چند ملیتی باعث این گزینه های مختلف در چگونگی شکلگیری فرهنگ سیاسی و بازسازی ایران قطعا تاثیر داشته باشند. ما معتقد هستیم که عدم تمرکز و ایده مشارکت و اصولا یه توافقی بر اساس قانون اساسی میتونه راه حل خوبی برای آینده ایران باشه و ما در گفتگوهای خودمون با تمام سازمان ها و احزاب سیاسی ایرانی اینو مطرح کرده ایم. از این به بعد هم اینو ما ادامه میدیم. زۆر سپاس. دەستان خۆش بێت.